ئەندامێکی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان پەنجەی تۆمەت بۆ لایەنێک ڕادەکێشێت و تۆمەتباری دەکات بە هاوکاریکردنی ئێران لە موشکبارانکردنی هەولێر. زەختیش دەکاتەوە هەوڵی بەدەستهێنانی پۆستی سەرۆک کۆمار و پارێزگاری کەرکووکیش دەدەین. کەمال کەرکووکی ئەندامی مەکتەبی سیاسی پارتی بە دەنگی ئەمریکای وتووە موشکبارانکردنی هەولێر کارێکی بێبنەما و تاوانێکی زۆر گەورە بوو، چونکە عێراق و هەرێمیش لە شەڕدانین لەگەڵ ئێران. ئێمە هۆکارەکەی نازانین، تەنها ئەوانەی موشەکەکانیان هاویشتووە دەزانن بۆ ئەو کارەیان کردووە، بەڵام ئەو شتانەی باسی دەکەن بنەمای نیە و مایەی پێکەنینە. کەمال کەرکووکی دەژڵێت ڕەنگە تەرەفێکی ئێران هەولێری موشەکباران کردبێت تا بیانەوێت ناوبانگی وڵاتەکەیان لەکەدار بکەن، چونکە دەزانن بدەن لە شوێنی مەدەنی دنیا لە دژیان هەڵدەستێت. ئەو بازرگانەشی دراوە لە ماڵەکەی بازرگانێکی کوردی زیرەکە و مێشکێکی ئابووری باشی لە بواری نەوت و غاز هەیە. ئەو پاساوەشی گوایە بنکە ئیسرائیلی لە هەولێر هەبووە، خۆشیان دەزانن ڕاز نییە. کەرکووکی سەرباری جەختکردنەوە لەسەر نەزانینی هۆکاری موشکبارانکردنی هەولێر دەژڵێت دەبێت خۆیان بزانن بۆچی هەولێریان موشکباران کردووە. ڕەنگە هەموو ئێرانیش هۆکارەکەی نەزانن. لە بەشێکی دیکەی قسەکانیدا کەرکووکی دەڵێت پێش هەڵبژاردن گفتوگۆمان لەگەڵ حکوومەتی عێراق کرد بۆ گەڕانەوە بۆ کەرکووک، بەڵام داوایان کرد بخرێتە دوای هەڵبژاردن تا نەکرێتە بانگەشە. ئێستاش چاوەڕێی دۆخی بەغداین بە دڵنیاییەوە دەگەڕێینەوە بۆ کەرکووک، سەبارەت بەوەی پارتی بە چی میکانیزمێک دەگەڕێتەوە بۆ کەرکووک. لە کاتێکدا دۆخی کەرکووک بەراورد بە جاران گۆڕاوە و حیزبەکەشی بانگەشەی گەڕانەوە بە ئاڵای کوردستان دەکات. کەمال کەرکووکی وتی وەک پارتی دەگەڕێینەوە بۆ کەرکووک، وەک یەکێتی بەسەر شۆڕی ناگەڕێینەوە. کەمال کەرکووکی ئەوەشی ئاشکرا کرد پارتی بە هەموو توانایەوە هەوڵی بردنی پۆستی سەرۆک کۆمار دەدات، چونکە ئەو بەڕێزانەی پێشتر پۆستی سەرۆک کۆماریان لابووە باشکاریان نەکردووە. 55 مادەی دەستوری کە بەرژەوەندی کوردستان دەپارێزێت پێشێل کراوە و لەسەری ناتوونەتە دەنگ. کەرکووکی ئاماژەی بۆش کرد مافی حیزبەکەیەتی پارێزگارێک بۆ کەرکووک دابنێت. پۆستی پارێزگاری کەرکووکیش مافی حیزبەکەیەتی کە پارێزگارێکی نیشتیمان پەروەردانێت یاخود کادیرێکی خۆی، چونکە بەدەنگ بێت یاخود بە نۆرە ئەو پۆستە مافی پارتیە. هەڵبژاردنەکان لە گفتوگۆمان کرد لەگەڵ عێراق لەگەڵ ئەو هێزانی لە کەرکووکن بڕیار دراوە کە کەرکووک ئاسایی بکرێتەوە. پاشان داوایان کرد بخرێتە دوای هەڵبژاردنەکان بۆ وێ نەبێتە حەملەی هەڵبژاردن بانگەشەی هەڵبژاردن. و ئێستاش چاوەڕێین بزانین وەزعی بەغداد لێ دێتن بە تەکی دەچینەوە، بە تەکی ئێمە بچینەوە وەک پارتی ئەچینەوە، وەکو یەکێتی بەسەر شۆڕی ناچینەوە. ئەوە کارێکی زۆر لێ ئەساس و وێ بنەمایە، یعنی بەڕاستی کارێکی زۆر تاوانە، تاوانێکی زۆر گەورەیە. یعنی چونکە نە هەرێم نە عێراق مرۆ لە شەڕ نین لەگەل کۆماری ئیسلامی ئێرانی، لەبەرەوە ئەمە تاوانێکی گەورەیە. زۆر ناتوانی بلێی لەبەر چی، چونکە ئەوانەی کردیانە ئەوانە زانن بۆ وایان کردووە. ئەو شتانی باسێکن هیچ ئەساسێکی نییە، ئەو ئیسان پێکەنینی پێدێتن، بەڵام ئەحتیمالێکی شێ تەرەفێک بێ لەناو کۆماری ئیسلامی ئێران بیانەوێت سمعی ئێران خراپ بکەن، چونکە ئازانن لە شوێنێکی مەدەنی بدەن دنیا دژیان هەڵەسێ، و ئەحتیمالیشە بۆ ئەوەیە ئەوانەی حەقیان لێ بدرێن. سا ئەو برادەرەی لە ماڵەکەی برا کە بازرگانێکی کوردی زیرەکە مێشکێکی اقتصادی هەیە لە باری تاخا نەوت و غاز، ئەحتیمالیشە. بەڵام ئێمە ناتوانین لەباتی ئەوان بڵێن لەبەر چی لێماندەوە. ئەوەی کە ئەوان ئەڵێن دەزگای توخوری ئیسرائیل لەوێ بووە ئەسل و ئاساسی نیە، خۆشیان نەزانن ئەوە ڕاست نییە. نێ ئینسان ئەتوانی بڵێ کەسێک کەسێ بێعەقڵی، بەڵام یەک جاریش بەو دەرەجەیە نا، چونکە خۆشیان نەزانن وانی ئەحتیمالە. ئەویش وەک وتم پێشتر، ئەویش ئەحتیمالێکە ئینسان نازانی. ئەوە ئەوان خۆیان نەبێ بڵێن
بۆچی ئەو کارەیان کردووە ئەو تەرەفەی ئەو کاری کردووە هەموو ئێرانی ڕەنگە نزان پارتی بە هەموو توانایی هەوڵ لە دەکەن کاندیدەکەی سەر بکەوێت چونکە ئەو بەڕێزانەی پێشتر کە ئەو پۆستیان هەبووە باش کاریان نەکردووە وەکو هەموو دنیا زانێ پەنجاپێنج بابەتی مادەی دەستوری پەنجاپێنج مادەی دەستوری زیاتر کە بەرژۆلی کوردستانە پارێزێت ئەو پێشەی کراوە و هیچ لەسەری نهاتونە بدەن مادەی 140 ئاسایکردنەوەی کەرکووک هێشتا هەر وەکو خۆیەتی و نە لێژنەکە ئەکتیف کرا نە میزانی گۆدانکرا ئەویش نەکراوە و هەروەهاش مەسەحەتای سەرسوپان لەناو کەرکووکە کە مادەی نۆ ئەبێسپا لەناو کێشەکانی ناوخۆ ڕۆلی نەبێتن هەر ئەوەیە لەبەرەوە گرنگە پارێزگارێکی بەدووسۆزی بۆ کوردستان کار بکات دابنێت پارێزگاری کەرکووکیش ئەوە حەقی پارێز دیموکراتی کوردستانە پارێزگارێک دابنات ئینجا کوردێکی نیشتیمان پەروەر دانە ئەندامێکی پارتی دانە ئەو مافی پارێز دیموکراتی کوردستانە چونکە وەختی خۆی یەکەم پارێزگار کەسێکی بێلایەن و پارتیەکێتی لەسەری هاوبەند بوو پاشان پارێزگارێکی یەکێتی نیشتیمانی دانخوالێ خۆش دکتۆر نەجمەدین بوو لە خیانەت 16 ئۆکتۆبەر کە تەرەفێک لە ناو یەکێتی نیشتیمانی لەو خیانەتە بەشدار بوون بۆ ئەوەی ئەوەی ئەو پارێزگارە نیشتیمان پەروەرە نەتوانێ لەوێ بێت حەتا وفاتی کرد لە دەرەوەی ئەوێ نەبوون ئێستا هەڵبژاردنی تازە کراوە ئەگەر بە زۆری نەی دەنگ بێ مافی پارتی دیموکراتی کوردستانە ئەگەر بە نۆبەش بێ هەر مافی پارتی دیموکراتی کوردستانە چونکە یەکێتی ئەو ڕۆڵەی ماوەیەک بەکار برد و هیچ سەرکەوتی نەبوو